گروپی مۆسیقای شنروێی هاوارن. گروپی مۆسیقای شنروێی هاوارن گروپێکن پێکهاتوون لە ژمارەیەک لە کوڕان و کچانی کاکەیی کە پێکهاتەیەکی ئایینی هەڵەبجەن، سەرجەمیان ئامێری تەمبوور دەژەنن و خۆیان دەڵێن پیرۆزترین ئامێری ئایینەکەمانە. ئێمە وەکو تەمورەژەنانی گروپی هاواری شندروێ ئێمە نیشتەجێی هەڵەبجەین هاوارین گروپەکەمان بەڕاستی دەمێکە یانی لە دەوری 2007 و ئەو ناوە ئێمە ئەم گروپەمان تەشکیل پێ کردووە بەڵام ئیتر چالاکی دەرەکیمان نەبوو هەمیشە لەگەڵ خۆمانە ئەو ئاواز و ئەو نەغمانەمان ژەنیوە. مونیرە خانمێکی کاکەییە و دەڵێ، خۆم و هاوسەرەکەم و منداڵەکانیشم تەمبوور دەژەنین، تایبەتە بە ئایینی خۆمان، زیکری پێ دەکەین و موناجاتە عیرفانییەکانیشی پێ دەڵێینەوە. ئێمە هەفتانە ئەڕۆین بۆ تەمورە لەسەر دەستی مامۆساکانمان فێرەبین لەسەر دەستی مامۆسای بەڕێزم مامۆسا شەماڵ فێربووم شەماڵ هاواری یەکێکم لە ئەندامانی گروپی هاوار شنروێک کە خەریکی تەمبورەژەنم لە ماڵی خۆمانە و پیاوەکەشم هەر تەمورەژەنە کوڕەکەشم تەمورەژەنە و کچێکیشم هەیە ئەویش هەر تەمورەژەنە ئێمە هەمومان پێکەوە خێزانێکین تەمورەژەنین لە ماڵی خۆمانە. زۆرن لە کاکەییەکان دەڵێن دەنگی تەمبوور و ژەنینی ئامێرەکە دەمانگەیەنێتە لای یاران و لەگەڵیاندا دەگەینە حاڵ، ئیحساس و هێورکردنەوەیەکی ڕۆحی لە ڕێگەیەوە وەردەگرین، بۆیە بە بەردەوامی گوێی بۆ دەگرن. تەموور ئەو ئالەتە سحرییە ڕۆحییەیە کە دەتوانێتن ڕۆحی من بەرەو یاربوون ببات، بمخاتەوە یادی یاران. ئەو مەستییە ڕۆحییە دەتوانێت بە مرۆڤ بداتن کاتێک دەستی یار لەگەڵ ڕۆحی تێکەڵی ژێیەکانی تەموور دەبن. لە تیپی شنروێی هاواردا، تەمەنەکان و ڕەگەزەکان گرنگ نین، ئەوان هەموویان پێکەوە لە جەمخانەکاندا کۆدەبنەوە و ڕاهێنان دەکەن. جەمخانە خانوویەکە و لە شوێنی نیشتەجێبوونی خۆیاندایە کە تێیدا ڕاهێنان دەکەن. ئامێری تەمبوور ئامێرێکی ڕەسەنی یارسانییە و زەرورە لەسەر هەموو یارستانییە کە شارەزایی لەم ئامێرە هەبێت و موڵکی ڕەسەنی یارستانییە بۆی ئەم ئامێرە هەنێک لە وڵاتانی دراوسێ بەنیازن ئەم ئامێرە بکەن بە ناوی خۆیانەوە و بە ڕەسمی لە جیهانە تۆماری کەن بە ناوی خۆیانەوە بەڵام موڵکی ئەوان نییە. ئامێری تەمبوور یەکێکە لە ئامێرە ژێدارەکان و لە حەوت بەش پێکدێت، لە ناو ماڵی زۆربەی کاکەییەکاندا هەیە. گروپی مۆسیقای شنروێی کاکەیی کە سەرجەمیان کاکەیین، بە بەرهەمەکانی تایبەت بە خۆیان و لە ڤستیڤاڵ و نەریتەکانی ئایینی یارساندا بەشداری دەکەن و لە ڕێگەی ئەو ئامێرەوە بەرهەمەکانی خۆیان پێشکەش دەکەن. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە.